بەڵێ خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئەچینە لای تەوەری دووەمان لە تەوەری دووەماندا باس لە شتێک ئەکەین لەوەی کە کاریگەریە لەسەر ژیانی هەموومان و هەموومان کاتێک کە گەورە ئەبین یاخود هەر لە مناڵی و لە تەمەنێکەوانێ کاتێک کە تێ ئەگەین لە ژیان و تێ ئەگەین لە وشەکان لەوانەیە بپرسین بۆچی ئەو ناوەتان لە ئێمە ناوە یان بۆچی ئەم ناوەتان هەڵبژاردووە جا پێش من ئەمەوێ پرسیارێک لە هاوکارم سەرکۆ بکەم سەرکۆ لەوانەیە ئێستا زۆربەی بینەران بزانن لەوەی کە مانای سەرکۆ چیە بەڵام با لە زاری خۆشتەوە بزانین بزانین سەرکۆ لە چیەوە هاتووە ناوی سەرکۆ دەست خۆش بێ بێگومان هەڵبژاردنی ناو بۆ ئەوەی کە تۆ بێتە ناسنامەی تۆ هەر لە مناڵیەوە لە دوای دایک بوونتەوە لە نەریتی ئێمەیا زۆر جوان بوو کە بانگیان نایە بە گوێمانەوە ناوێکی جوانیان لێناین بەڵام ناوەکە ئیتر واتایەکی تایبەتی خۆی بوو لەو ئان و ساتەی منا کە لەو ساڵانەیا ئێمە ڕووبەڕووی کۆمەڵێک کێشە و گرفتی سیاسی و کۆمەڵایەتی بووینەوە و باسمان لە شوناس و کوردایەتی خۆمان ئەکرد کەس و کارمان لەوانەیە لە شاخ پێشمەرگە بووبێ من ناوم سەرکۆیە با مانە واتاکەی پێ بڵێم یەکێکە لە گوندە جوانەکانی قەرەداخ کە خۆم پیایا ڕۆشتووم و زۆر دڵیشم پێی کراوەتەوە کە ئیتر لەو لەو کاتەوە کەم ناوەیان لە من ناوە هەتا ئێستاش هەڵگری ئەو ناوەی خۆمم. ناودار بی زۆر ئیشاڵڵا. سپاس. بەڵام زۆر گرنگە وەکو خۆت ئاماژەت پێ کرد کاتێک کە ئەو ناوە هەڵئەبژێردرێت بۆ مناڵێک هەندێ جار هەر ئەو ناوە کاریگەری ئەبێت و ڕەنگدانەوەی ئەبێت لەسەر کەسایەتی ئەو مناڵە و کاتێک کە ئێمە ناو لە مناڵێک ئەنێین لەناو خێزانەکاندا ئەبێ بیر لەوە بکەینەوانێ کە ئەو مناڵە لە چ تەمەنێکدا گەورە ئەبێت و هەروەها لەو تەمەنەی کە ئەو گەورە ئەبێت چ ناوێکی تیا بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە ئێمە ناوە ڕەسەنەکان و ناوە کوردەواریەکانی خۆمان بپارێزین لەوانەیە ئێستا ئێمە هەندێک ناو هەبێت کە تەنانەت کە بمانەوێت ناوەکە بڵێین زۆر زۆر قورس بێت هەر یانی وتنی قورس بێت بۆ ناو کۆمەڵگای کوردی هەندێک جار زۆر دوور بێت لە بەها و کۆمەڵگا و کاریگەری هەبێت لەسەر کۆمەڵگای کوردی ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر وەربگرین لەسەر ئەوەی کە چۆن ناوی کوردی بمێنێتەوانە ناوە ڕەسەنەکان بمێنێتەوە وردە وردە ئەو ناوانە کاڵ نەبنەوە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر جوان ئەحمەد مامۆستای زانکۆ سڵاوو لێبێت و بەخێر بێیت سڵاو لە دکتۆر. بەیانی ئێوەش باش دکتۆرە بەیانی زۆر باش بەخێر بێی سپاس زۆر بۆ سپاس. ئامادەبوونت. دکتۆر لە پێش پرۆگرامیش تۆزێ ئاماژەمان بەوە کرد لەوەی بەڵێ. کە وردە وردە ناوەکان وای لێ هاتووە کاتێک کە ئێمە ئەمانەوێت ناوێک بڵێین بە تایبەتی بۆ ئەم سەردەمەی ئێستا ناوەکان زۆر زۆر قورسە وای لێ هاتووە وردە وردە ئەو ناوە کوردەواری و ئەو ناوە ڕەسەنە جوانانە ڕاستە. وردە وردە خەریکە کاڵ ئەبێتەوە بوونیان نامێنێت. بەڵێ زۆر سوپاس بۆ ئەم میواندارییە. لە ڕاستیا بابەتەکەتان ببورە بابەتەکەتان بابەتێکی زۆر زۆر گرنگە و بابەتێکی سەردەمیشە بەڕاستی چونکە ئێمە بمانەوێ نەمانەوێ لە ڕۆژگاری ئەم ڕۆمانە چۆن لە هەموو کایەکانی ژیانە هەموو بوارەکانمان کەوتۆتە ژێر کاریگەری ڕۆژئاواوە بەڕاستی ناویش بە هەمان شێوە ئەمیش بەدەر نییە لەو کاریگەریە لە ڕاستیە حەز ئەکەم سەرەتا بۆ بابەتی ناو هەموو خەسڵەت و تایبەتمەندی و سیفاتەکانی ناو لە دوو دێڕا کورت بکەمەوە ناو پێناسەیەکە ناو دروشمێکە بۆ کەسەکە خۆی ناو ئەوە نییە لە ئێستایا بمێنێتەوە بەپێی ڕۆژگار تا لە ژیانا مابێ ئەو کەسە وەکو پێناسینێک بۆی ئەمێنێتەوە بەوەوە ناو ناو دەرئەکات و بانگ ئەکرێ هەروەها نیشانەیەکیشە لە هەمان کاتا کە ئەتوانێت لە بزاندرێ سەر بە چ لایەنێکە سەر بە چ دینێکە لە ڕاستیە ناونان پەیوەستە بە بیروباوەڕی کەسەکانەوە، لەبەر چاوی خەڵکا ناونان وەکو جلوبەرگ وایە، کاردانەوەی هەیە بۆ بۆ سەر کەسێتی ئەو کەسە مرۆڤەکە خودی خۆی و هەروەها ناو لێنەرەکەش کە ناوی لێناوە لە ڕاستیا لەبەرئەوە پەیوەستە بە چیەوە پەیوەستە بە بیروباوەڕ و عەقیدەی ئەو کەسەوە کە ناو لەو مناڵە ئەنێت چونکە ئێمە کە ئەڵێم مناڵ لەبەرئەوەی ئێمە لە سەرەتایا کە کەسێک لە دایک ئەبێ مناڵێک لە دایک ئەبێ لە سەرەتاوە ناوی لێ ئەنرێ ناوەکەی بۆ هەڵئەبژێدرێت ئەمە وەکو پێناسینێک کە وەکو ئەتوانم بڵێم ناونان دروشمێکە دروشمێک و ناونیشانێکە لەگەڵ ئەو کەسایە ئەمێنێتەوە تا لە ژیانا مابێت. باشە دکتۆرە زۆر جار ئەگەر تۆزێ بگەڕێینەوە بۆ مێژوو یانی هەر لە سەرەتای یۆنانیەکانەوە کۆمەڵێ ناوی خواوەندەکانە هاتنە بەر چۆمان، یۆربیدیس و ئەسغیلۆس و ئەمانە کە کاریگەری خۆیان هەبووە، بە پێی سەردەمەکان، بە پێی سەدەکان دوایی هاتۆتە دینی مەسیحەتەوە، دوای دینی ئیسلام و ئەگەر دیقەت بەین ئەم دوو دینە زیاتر زاڵە لە لەسەر زەویە کە سەیرەکەی بە پێی ئەوەی کە ئێمە ئیسلامین لە لە دینەکەمان زیاتر ناوەکان بڵاو بۆتەوە بۆ نمونە محمدە ئیبرایمە ئەبوبەکرە عومەرە یانی ئەم ناوانە هاتووە مەسیحەکانیش زۆر ناوەکانیان نزیکە لە حەزرەتی مریەم و مەسیح و ئەوانە ئەمە باڵی کێشاوە بۆوانە زۆر جار تێکەڵ بوون دروست ئەبێ یانی تۆ ئێستا ناوێک بۆ مناڵێک هەڵەبژێری لەگەڵ خانەوادە و لەگەڵ داب و نەریتەکەی خۆتا ئەم ناوە لە مناڵەکە دەنێی بەڵام ئەمە نەماوە دکتۆر یانی ئەمە نەماوە لەسەر چی نەماوە بەداخەوە. عەیبەیە ئەگەر مناڵەکەت دە کوڕێکت بێ ناوی بنێی ئەحمەد؟ عەیبەیە ئەگەر کوڕێکت بنێی ناوی ناوێکی کوردەواری جوانی بنێی؟ ڕاستە. یانی ئەمانە عەیبە نییە. بەڵام ڕاستە. بۆچی وامان لێ هاتووە چاولێکەرییەکەین؟ وەڵا مناڵەکەی و ناوی ئەوەیە با منیش مناڵەکەم ناوێکی شازی بۆ بدۆزمەوە. ئەمە کاریگەرییەکەی چییە بێت؟ من بە نسبەت ناونانی مناڵەوە ئەو ناوانەی کە ئێستا هەن لە تا ئێستا کە لە لە بە درێژایی مێژوو کە هاتووە تا ئێستا هەیە بوون بە دوو کۆمەڵەوە دوو بەشەوە بەشێکیان وەکو ئاماژەت پێیا بەهۆی کاریگەری ئاینی ئیسلامەوە لە ڕاستیە ئەم ناوانە زۆربەی زۆری ناوەکان ئەگەر سەیر بکەیت لەبەرئەوەی ئێمە کۆمەڵگەیەکی ئیسلامین کۆمەڵگەیەکی موسوڵمانین ئەو کاریگەریە بە تایبەتیش لەناو ئەو خێزانانە ئەو خێزانانەی کە زیاتر بۆ نموونە هەتا تا ڕادەیەک زۆر قوڵ بوونەتەوە لە دینا من ناڵێم ئێمە هەموومان موسوڵمانین بەڕاستی بەڵام هەیە زیاتر تا ڕادەیەکی هەرێکە و بە ڕێژەیەک بەڕاستی بیر و باوەڕ و عەقیدەیەکیان لەلا دروست بووە ئەمە زۆر جار یعنی لەلایەن زانایانی ئایینیەوە ئەبێتە جێگەی گفتوگۆ و مشتومڕ و ئەوانە بیر و باوەڕی لەلای ئەوان وایە ئەگەر بێت و ناوێک لە مناڵێک بنیت واتاکەی واتای چاکە بگەیەنێ، مانای چاکە بگەیەنێ، کەواتە وەکو چۆن پێشتر وتم یەکێک لە تایبەتمەندی و خەسڵەتەکانی ناو ئەوەیە کە کاردانەوەی لەسەر کەسێتیی مرۆڤەکە خۆی هەروەها لەسەر ناولێنەرەکەش هەیە. بەو بیروباوەڕە ئەڵێن ئەگەر ناوی مناڵێک ماناکەی چاک بێ واتایەکی چاک بگەیەنێ کەواتە ئەبێتە مایەی خێر و خۆشی بۆی ئەهێنێت بەڕاستی. ئینجا لەلای ئەمان ئەڵێن هەنێک ناو بۆ نموونە حەرامە هەنێک ناویش سوننەتە بەڕاستی لە مناڵی بنیت بۆ نموونە ئەگەر سەیرێکی کۆمەڵگەی کوردەواری خۆمان بکەی زۆربەی زۆربەی زۆری ناوەکانی ئێمە بە تایبەتی بۆ کوڕ محەمەدمان زۆرە ئەمەش کاریگەری چییە؟ کاریگەری کاریگەری ئاینی ئیسلامە ئەو دینەیە کە بۆ نموونە وا بیر بکەینەوە کە بۆ نموونە ئێمە پێغەمبەری خوا درودی خوای لەسەر بێ کە ناوی محمدە ئەگەر ناوێک مناڵەکانمان ناو بنێین محمد بەڕاستی وەکو چاکەکارێک و ئەبێ بەو کەسە قدوە و نوخبەیە بەڕاستی ئەمە لەلایەکەوە. یاخود مەسەلەن کەسانی تری هاوەڵی پێغەمبەر و ئەسحابەکان و ئەوانەی سەردەمی ئەو سەردەمانەی کە ناوەکانیان هەبوو ئەگەر سەیر بکەی بەڕاستی ئێستا من خۆم لە زانکۆ لە ناو خوێندکارەکانی خۆمە ناوی وای تایە بەڕاستی یعنی من ڕێزم هەیە ڕێز لە هەموو بیر و باوەڕێک ئەگرم خۆم مسوڵمانم یعنی ڕوو لە دیانەتم بەڵام هەنێ ناو هەیە گوناحە بۆ ئەو مرۆڤە یانی بۆ ئەو مناڵە ناوترێ بەڕاستی یانی هەستەکەم هەستەکەم کاریگەری کردوتە سەر کەسایەتی بەڕاستی ئێ ناشتوانێت بۆ لەبەرەوەی خێزانەکەی ئەم ناوەی بۆ هەڵبژاردووە دایک و باوک ئەم ناوەی فەرز کردووە بەسەریان بەڕاستی یعنی تۆ ئەو ناوە کە فەرز ئەەکەی بەسەر مناڵێکە کە کاتێک کە گەورە بوو بتەوێت نەتەوێت یعنی تا ڕادەیەک ڕاستە ئەو لایەنەی کە ئەڵێ ناوی باش لە مناڵەکانتان بنێن کە واتایەکی باش بگەیەنێ واتایەکی جوان بگەیەنێ بەڕاستی ئەوە تا ڕادەیەک کاریگەری هەیە لەسەر مرۆڤەکان بەڕاستی کە کاتێک بیر ئەکاتەوە من لە چی جیل و سەردەمێکام بۆ ئەم ناوەم لێ بنرە بە حەقت یانی من بۆ ئەو ئەو ناوەم لەبەر ئەوە پێویستە کە کەسێک ناو لە مناڵەکەی خۆی ئەنێ پێش هەموو شتێ بیر لەو سەردەمەی خۆی بکاتەوە بزانێ مناڵەکەی خۆی لە چی جیلێکایە بەڕاستی چونکە بتەوێ نەتەوێ دواڕۆژ کاریگەری ئەبێت چونکە ناونان هەر بۆ ئەمڕۆ نییە بەڕاستی تۆ پێناسەی تۆیە پێناسەی تۆ ئەکا شوناسی تۆیە بەوەوە ئەناسرێیت لە ڕاستیە کاتێک کە گەورە ئەبێ ئەم ناوە بیر ئەکاتەوە لە ناوەکەی خۆی بەرێکەوتن ڕوو ئەیا ئێ ناشتوانێت ڕووبەڕووی خێزانەکەشی بێتەوە بۆیە ئەڵێ کاردانەوەی هەیە بۆ سەر ناولێنەرەکە کێ ناوی ناوە ئایا باوکێتی لەوانەیە لە دوا ڕۆژا ببێ بە ڕقێک بەڕاستی ببێ بە کینەیەک بەرامبەر بەو کەسەی کە ناوی ناوە ئەڵێ بۆ ئەم ناوەت لێنام یەعنی تۆ ئەی ناوێکی تر نەبوو ئەمە لە لایەکەوە وەکو بە شێوەیەکی گشتی وەکو ناوەکان. بە شێوەیەکی تر کە ئێستە ئێمە لەبەرئەوەی کۆمەڵگەی ئێمە کرانەوەیەکی زۆر خێرا بە ڕووی جیهانا کراوینەتەوە لە ڕاستیا لەم لایەنەوە هەموو شتەکان هەموو لایەنەکان کاریگەری لەسەر ئێمە هەیە بە تایبەتی ناوەکانیش. ئەو ناوانە بە باوەڕی من ناونانی مناڵەکان پەیوەستە بە بیروباوەڕ و عەقیدەی ئەو کەسەوە کە ناو لە مناڵەکەی ئەنێ کاری چ کاریگەریی لەسەر هەبێ ئایا کاریگەری ئاینە مەسەڵەن کەسایەتی ئاینەکان کەسایەتیە دینیەکان یاخود بۆ نمونە ئەو کەسانەی ئێستا کە سەیر ئەکەی کەس ئەو کەسانەی کە لە بواری هونەرا زۆر پێشکەوتون هۆڵیودن بەناوبانگن ئەستێرەن. یاخود لە بواری بازرگانیە ئەمانە وای لێ کردوون ئەم ناوەنە بگوێزنەوە بۆ بۆ ناوی مناڵەکانی خۆیان لە ڕاستیە ئەمە وای لێ کردووە وای لە ئێمە کردووە بیر لەوە ناکەینەوە کە ناوی مناڵێک ئەنین ئێمە لە کۆمەڵگەی کوردەواریان چەندین ناوی جوانی ناسکی کوردەواریمان هەیە بەڕاستی یعنی بۆ ئێمە ناوێکی جوان بۆ مناڵەکانمان هەڵنەبژێرین کە ئاسان بێت یەکەم، دووهەم لە هەمان کاتدا واتاکەی خۆشی بزانێت. ئێستا کە تۆ پێناسەی ناوی خۆت ئەکەی خۆشە من بە تۆ بڵێم ناوت چیە ئەڵێم ناوەکەت یعنی چی ئەگەیەنێ لەوانەیە من شارەزا نەبم مەسەلەن هەموو لە شوێنی جوغرافی هەموو کوردستان یعنی لایەنی جوغرافەکەی هەموو شارەزا بم چ شاخێک چ شوێنێک چ دەشتێک چ گوندێکمان هەیە بەڕاستی بەڵام تۆ یەکسەر ئەزانی ناوەکەی تۆ لە چیەوە هاتۆ پێم ئەڵێی خۆشە تۆ ناوەکەی خۆت بزانی بەڕاستی ئەمەیە ئەو کاریگەریە کە ئێستا ئێمە پەنامان بردۆتە بەر ئەوە وا ئەزانین ئێمە ئەگەر ناوێکی بیانی لە لە مناڵەکانمان بنێین ئەمە ئەکاتە ئەوەی کە من کەسێکی سەردەمیم کەسێکی هاوچەرخم و کەسێکم لەگەڵ پێشکەوتنەکانە ئەڕۆم بەڕاستی ئەمەیە کاریگەری کردۆتە سەر ناونانەکانیش لە کۆمەڵگەی ئێمەیە. زۆر باشە تا چەند گرنگە ئێمە هەر لە ناو کوردەواری خۆشمانا کاتێک کە ناو لە مناڵەکانمان ئەنێین بیر لە ناوچە جیاوازەکانیش بکەینەوە لەوانەیە هەندێک ناو هەبێت بۆ پارێزگای هەولێر و ئەوانە ناوێکی ئاسایی بەڵام کە یەتە سلێمانی و لەواچ ناوێکی تۆزێ نامۆ بێت تا چەند گرنگە ئێمە بیر لە هەموو وردەکاریەکان بکەینەوە بیر لە هەموو ئەوانە بکەین وەکو خۆت ئاماژەت پێکرد منیش لە سەرەتا ئاماژەم پێکرد لەوەی کە ئێمە بزانین مناڵەکەی ئێمە لە چ سەردەمێکا گەورە ئەبێت ئەو ناوانەی کە لەو سەردەمەی ئەوایە چ ناوێکە؟ هەر بۆ نموونە من لە ماوەکانی پێشووترا ناوێکم بینی لە یەکەک چبوومە شوێنێکەوە دامەزراوەیەکەوە ناوی تۆفان بوو لەبەری لەو ڕۆژە لافاو و تۆفانێکی زۆر بووە یەکسەر باوکی ناوی لێ ناوە تۆفان ئەکرێت ئێمە هەرچ ڕووداوێکی سروشتیشمان بینی هەرچ کاریگەریەک هەبوو لەسەرمانەوە کاتێک کە لەو ڕۆژە مناڵێک بوو ئێمە پێشنیازی ئەوە بکەین لەوەی کە ئەم ناوە لە مناڵەکەمان بنێین؟ بە دڵنیاییەوە ئێستا وامان لێهاتووە ئێمە ڕاستە ئێمە وەکو گەلی کورد گەلێکی پڕمەینەتین بەڕاستی دنیاە ڕووداوی ناخۆش و تراژیدیامان هەیە بەڵام ناکرێ ئێمە ئەمانە بکەین بە ناو بۆ مناڵەکانمان بەڕاستی لێرە ئەمەش کاردانەوەیەکی خراپی لە دوا ڕۆژە بۆ مناڵەکە ئەبێت بۆ نمونە هەر لە کاتی کۆڕەوەکە ئێمە هەمومان کۆڕەومان بینی ئەمانە لە دوای ئەوە مناڵ هەیە ناو نراوە کۆڕەو بەڕاستی یعنی بەو ڕووداوەی کە باسی ئەکەی مناڵێک گوناحی چییە یعنی تۆ ڕووداوێکی ناخۆشی تراژیدی هەیە من ناوی مناڵەکەم بنێم لە ڕاستیە ئەی بۆ من ناوێکی جوانی پڕمانای ناسکی کوردی بۆ هەڵنەبژێرم لە ڕاستیە ئەم هەموو ناوە جوانە کوردەواریە هەیە کوردیە هەیە با ناوێکی لێ بنێم کە دواڕۆژ شانازی بە منیشەوە کە وەکو دایکێکم یا مەسەلەن بە باوکێوە کە وەکو باوکێکە کە ناوی لێ ئەنێ شانازی بە دایک و باوکەکەی خۆشیەوە بکات و شانازی بە ناوەکەی خۆشیەوە بکات بەڕاست با بتوانێت پێناسەی خۆی پێ بکات. هەر لەسەر و ئەو دیاردەیەکی تر هەیە لە ڕاستیە کە لە ناو کۆمەڵگەی کوردەواری ئێمە بەداخەوە یانی ئێمە زۆر جار ئەڵێین هەنگاومان ناوە لە زۆر حاڵەتە لاسایی بۆ نموونە غەرب و ڕۆژئاوا ئەکەینەوە ئەڵێین وەکو ئەوان پێش بکەوین بەڵام کە کاتێک ئەزانین پێشکەوتنەکەشمان ئەوە نییە وەکو ئەوان بڕۆین بەڕاستی یانی بەو ئاڕاستەیە بڕۆین بە هەڵە وەری ئەگرین بە هەڵە ئێمە پیادەی ئەکەین تا ئێستاش لە کۆمەڵگەی کوردەواری ئێمە هەیە بۆ نموونە ناوی مناڵەکانیان لە بەو پێیە ناوی مناڵەکانیان ئەنێن کە بۆ نمونە باوکی زۆر خۆشویستوە و کۆچی دوایی کردووە یا مەسەلەن دایکی زۆر خۆشویستوە کۆچی دوایی کردووە یاخود باپیری ئەچێ بە ناوی ئەو ناوی مناڵەکەی ئەنێتەوە کە بۆ ئەوەی بەو حسابە بەو پێوەرەی کە ناوی چۆر نەبێتەوە و جێگەی ئەو بگرێتەوە بەڕاستی لە ڕاستیە ئەمەش هەڵەیەکی زۆر تۆ مناڵەکەی بە قوربانی بەڕاستی یعنی تۆ مناڵێک ئەەکەی بە قوربانی ئەوەی کە تۆ باوکت زۆر خۆشویستوە هەمومان باوک دایک باب هەمووی کەسوکاری خۆی ئەشێ یعنی هەموو کەسێ دایک و باوک زۆر زۆر ئەزیزە لە لای بەڵام ناکرێ من ئەسڵەن من بە بیر و بۆچوونی من بەڕێی من ئەگەر تۆ من وا بیر بکەمەوە بڵێم بۆ ئەوە ناوی مناڵەکەم ئەنێم کە ناوی دایکم بێ ناوی باوکم بێ ناوی هەر بمێنێت و ئەم شتانە یعنی من ئەمەوێت شتێک بێ دایمەن لەسەر زار بێ کەواتە من لە دڵما هەڵم نەگرتووە بەڕاستی یانی لە دڵما هەڵم نەگرتووە چونکە تۆ کەسێکی ئازیزت کە لە دەست ئەی لە دڵی خۆتا ئەینێژی بەڕاستی خۆ بیرت ناچێتەوە بەس ناکرێ من مناڵێک بکەم بە قوربانی ناوی کەسێکی کۆچکردووی لێ بنێم ئەی ئەو مناڵە کەس بێنێ لە کۆمەڵگایە بەو ناوە ناویان نا ئەڵێم تۆ بەو ناوەوە نانراوی ئەبێت. چی کاردانەوەیەکی هەبێ چ بیرکردنەوەیەکی هەبێ لە دەروونی ئەم مڵاڵایە بەڕاستی یانی بەداخەوە ئەم حاڵەتانەش تا ئێستا لە کۆمەڵگەی کوردەواری ئێمە بوونی هەیە و هەر بەردەوامیشە لە ڕاستیا. دکتۆرە بابەتی کە هەیە پەیوەستە بە ناوە دووەمیش دوو لایەنەیە لایەنێکیان خۆشەویستی و ڕێزە یانی ئەو کەسەش کە وای لە ناوەکەی ئەڵێی زیاتر پێی خۆشترە خۆشی زۆر جار ئەڵێ تخوا وم مەڵێ پێم مەڵێ ئیسماعیل هەر سمە گیانەکەی خۆت خۆشە بەڵام کۆمەڵێ لەقەبی ناخۆش هەیە یعنی زۆر کەسەیە بەس لە بەروی شکڵی سوورە سوورەیەکی ناوەکەشی نییە سوورەیەکی دواخستو لەوانەیە زۆر پێی ناخۆش بێ بەڕاستی یاخو یەکێک تۆزێک بۆرە بۆرەیەکی دواخستووە ئەمانە بۆیە باسەکەم چونکە ئەمانە هەیە لە ناو یان زۆر جار مناڵە ناوێکی لێ ناوە ئیتر شتێکی کردووە بە ناوی شتێکی کەوە بانگیان ئیتر ئەم ناوە تۆ تۆ بەچی بە پێکەنین باسێک کەی خەڵک پێی ڕایەت ئەم مناڵە تیایا ئەمێنێتەوە ئەم مناڵە لە قۆناغێکی هەرزەکاریە لەوانەیە کاردانەوەی خراپی هەبێ گەر یەکێ بینیویشمانە بڕوا بکە بڕوا بینیومانە کە ئەم کەسە کۆمەڵێک کەس حەز بەو ئیستیغلالە ئەکەن یانی بێ بەم ناوە پەستە بێ و ئاوا بکە ئەم دوو شێوازە ناوە ئێمە چۆن گرنگە مامەڵەی لەگەڵا بکەین یانی زۆر جار تۆ کەسێک تەمەنە خۆشێک کە پێڵێ حەمە گیان ئەو پس پس پاڵای پێکە ڕاستە باشە بەڵام کە تۆ ئیتر بە شتێکی کە بانگ کرد ئەوەش کاردانەوەی خراپیە بێت بە دڵنیاییەوە. چۆن بتوانین هۆشیاریمان هەبێت تایبەتی ئێمە بەڕێزتان مامۆستای زانکۆن ئەو قۆناغە خوێندکارەی کە لەوێیە ئەم هۆشیاریە هەر یەکێکمان تەلەبەیەکمان لە ناو زانکۆیە ئەم هۆشیاریە بڵاو بکەینەوە. زۆر ڕاستە ئەو حاڵەتەش زۆر زۆر باوە بەڕاستی لەناو کۆمەڵگەی ئێمەیا. بۆ ئەو ناوانەی ئەو ناوە کۆنانەی کە هەیە زۆر جار کە کورت ئەکرێنەوە هەر لە زمانیشا ئەمەمان هەیە لە زمانە زۆر ناومان هەیە بچووک ئەکرێتەوە بۆ نموونە ئەحمەد ئەبێ بە ئەحا محەمەد ئەبێ بە حەمە مەحموود ئەبێ بە خولە ئەمانە ئیسماعیل ئەبێ بە سمە ئاوا بانگ ئەکرێن لە ڕاستیە جیاکردنەوەی ئەو ناوە کە کاتێک بانگی ئەکەی بە مەبەستی خۆشەویستی لەگەڵ ئەو لەگەڵ ئەوەی کە بە مەبەستی توانج و پلار بێت ئەکەوێتە سەر مەبەستی کەسەکە و دەربڕینی کەسەکە لە ڕاستیە چونکە ئێمە لە زمانە هەمانە ئەڵێن هێز و تۆن هێز و ئاواز ئەم هێز و ئاوازە ئەتوانێ جیای بکاتەوە لەوە کە بۆ نموونە من کە بمەوێ بە کەسێک بڵێم بانگی کەم بە خۆشەویستیەوە بانگی کەم بۆ نموونە ئێستا چۆن وتت ئەڵێم حەمە گیان ئەوە هیچ واتایەکی تر ناگەیەنێت و هیچ واتایەکی خراپی تر هەڵناگرێ و بەرامبەرەکەشت لێ تێ ئەگا کە مەبەستی خۆشەویستیە لە ڕاستیە یا بۆ نموونە من ئەڵێم ئەحە ئەحە گیان یا ئەحۆل گیان، ئەحۆلیشمان هەیە بەکار ئەهێنرێ لە ڕاستیا، بە پێی ئاوازەکە و دەربڕینەکەی تۆ دەربڕینەکەت وا لێ ئەکەی کە بەرامبەرەکەت تێبگا کە بۆ خۆشەویستیە. بەڵام کە کاتێک بۆ توانج و پلار بێت بە مەبەستی ئەوەی کە بۆ بچووککردنەوە بێت بچووکی کەیتەوە ئەمە یانی لەو کاتەیا بە تەنها هەم ئاوازی دەربڕینەکەت تۆنی قسەکردنەکەت بە شێوەیەک لە شێوەکە ئەگۆڕی لە هەمان کاتدا وشەیەکی تری لەگەڵا بەکار ئەهێنی کە چۆن ئەڵێی زۆر نەگونجاو و ناشایستەیە لەگەڵیا بۆ ئەوەی وا تێبگات بۆ نمونە تۆ کە بە کەسێک بە ڕقێکەوە بانگ باسی ئەکەی لە لایەکە ئەڵێ وەڵا سمە فڵان ئەوە بە یانی زۆر گوزارشتمان هەیە لەو شێوەیە یا بۆ نمونە ئەحە فڵان بەخوا پیاوێکی ئاوایە یا مەسەلەن ئاوایە و ئەم شتانە، وشەیەکی تری لەگەڵا بەکار ئەهێنیت کە بۆ ئەوەیە کە تۆ مەبەستت ئەوە نیە لەو کاتە بە خۆشەویستیەوە ناوی ئەبەیت بەڕاستی یا زۆر جار مەسەلەن وشە تابۆکان لەگەڵیا بەکار ئەهێنی ئەوانەی کە قەدەغە کراون لە کۆمەڵگەی ئێمە بەکار ناهێنرێن ئا لەگەڵیا بەکار ئەهێنی بۆی بەرامبەرەکە تێئەگا کە بە شێوەیەکی زۆر نەشیاو باسی ئەو کەسە ئەکەی بەڕاستی ئەمە لە هەموو حاڵەتەکانا زۆر زۆر نەگونجاو و زۆر نەشیاویشە کە بەداخەوە من ئەڵێم کۆمەڵگەی ئێمە زۆر کات بیر لەمانە ناکاتەوە بەڕاستی یعنی هەچی بێت لە هەموو کاتیەکە هەرچی کەسێک بێ یا بۆ نمونە تۆ کەسێک هەیە شێوازی دەموچوی بە شێوەیە کە لە شتێک ئەچێت تۆ بەناوی بەناوێکی کە ناوی بنێ یا پێی بڵێی بۆرە بۆرەش هەنێ جار یعنی بۆرەکەش بۆ ناوی خۆشەویستیە توانی بەکاری بێنی بەڕاستی شێوازی دەربڕینەکەیە شێوازی دەربڕینەکەیە ئەتوانی تۆ بیگونجێنی لەگەڵ ئەوەیە بەڵام لە هەموو حاڵەتەکانا زۆر بەداخەوە کە کۆمەڵگەی ئێمە لەگەڵ ئەوەیا کە کۆمەڵگەیەکی ئیسلامین پابەندی دین و ئیسلامین و کە لە ئیسلامیشا ئەڵێ ئەبێ ڕێز لە هەموو کەسێک بگری بەڕاستی و ئەبێ هەموو کەسێکت خۆش بوێت و قسەی نەشیاویش بەرامبەر بە هیچ کەسێ نەکەی چونکە لە هەر کەسێک بپرسی ئەڵێ لە ئیسلاما ئەمە هەیە ئەی کەواتە کە لە ئیسلاما ئەمە هەیە ئەمە. ئەمە تایبەتمەندییەکان و خەسڵەتی ئایینی ئیسلامییە بۆ تۆ پیادەی ناکەی بەڕاستی یەعنی تۆ گوناحە کەسێک هەرچی کەموکوڕێکی هەیە چونکە لەبەر ئەوەی هیچ کەسێ خۆی بە خواستی خۆی نەهاتۆتە ئەم دنیایە و دروست نەکراوە هەمووی خالقی خوای گەورەیە بەڕاستی هەر کەسە و بە شێوەز و بە شێوازێک دروست کراوە لەبەرەوە بۆ تۆ ڕێز لەوە ناگری ئایا بۆ نمونە ڕەش بێت یاخود سوور بێت یاخود هەرچی نۆعە بێ بۆ ئەبێ ئێمە بە شێوەیەک لە شێوازەکان وای لێ بکەین کە هەست بە بچووککردنەوە هەست بە کەمی بکا لە کۆمەڵگایە بەڕاستی یعنی وای لێ ئەکەی ئەم کەسە ئەوەنە خۆی بە بچووکی ئەبینێ من کەسی وا هەیە وای لێ هاتووە ناتوانێت لە ماڵەکەی خۆیان بێتە دەرەوە یعنی گۆشەگیر بووە یعنی ئەبێ ئێمە وشیاری ئەوەمان هەبێ بەڕاستی بیر لەمانە بکەینەوە چ کاریگەریکی دەروونی لەسەر ئەم تاکە بەجێ ئەهێڵین لە ڕاستیا تۆ ئەگەر مناڵی خۆت بێ هەر ئینسان ئەبێ وا بیر بکاتەوە مرۆڤ وا بیر بکاتەوە ئەگەر مناڵەکەی خۆم بێ کەسێک هەبێ بەو شێوەیە بەو ناوە ناوی بنێت و بچووکی کاتەوە و ناوێکی خراپی لێ بنێت و بە چاوی کەمەوە سەیری بکەن من پێم قبوڵە ئازاری پێ ناکێشم کەواتە بێت تۆ لە ناخی خۆتەوە سەیری خەڵکەکانی تریش بکەی ئەوەی کە بۆ خۆت پێت خۆشە ئەبێ بۆ چواردەورەکەشت پێت خۆش بێ بەڕاستی ئەوەی کە تۆ ئازار ئەیا ئەبێ ئەو ئازارە بۆ خەڵکی تریش یەعنی بزانی هەست بە ئازارەکانی خەڵکیش بکەی لە ڕاستیا. جا نەوعێکی کەشی هەیە دکتۆرە بەڕاستی ئەمە من لەسەر خۆمە نمونەیەنمەوە بەڵێ. یانی زۆر جار مناڵ کە لە دایک هەیە ماشەڵا ئەمەنە خرپن و ناسک و جوانە ڕاستە. ئیتر لە خۆشەویستیا ئیتر کەسێکی گەورەی خێزانەکە ناوێکی لێنێ بەڕاستی من خوشکەزایەکم هەیە ئێستا تەمەن درێژ بێت ئێستا دکتۆرا خوێنێ بەڕاستی لە لە وڵاتی تاران تەمەن لە درێژ ئێران بێ. لە مناڵیا ئەمەنە ناسک و جوان بوو باوکم بە ڕەحمە بێ ناوی نا شوشە خۆی ڕازی بەڵێ. ناوە یانی ئێستا کێشەیەکی گەورەی خێزانەکەمان ئەوەیە نازانین بەو ناوە بایکەین یانی ئەو ناوەی کار پێڵێن شوشە هەر ئەو شوشەیە هاتووە لە زمانی ڕاستە باوکمانەوە ئەمە ڕاستە بە نمونە یانی چەندین خێزان هەیە لەوانەیە ڕاستە ئەمەی تیا بێ ئەم شێوازە خۆشی پێی خۆشە یانی خۆی زۆر جار ئەڵێ ڕاست نۆعێکە لە ئەڵێ کە لە شوێنە ڕەسمیەکان نەبێ ناوەکەی خۆم ئەنووسم ڕاستە یانی هەر ئەم لە ڕاستە ناو زاکیرەمانە ماوەتەوە هەندێ جار ئەمە ڕاستە ناوی خۆی نیە ناوێکی کەیە بەڵێ. بەڵام ئەم ناوە بۆتە شتێکی جوان بۆ ئەم کەسە بە یانی دڵنیایەوە. شانازی ئەڵێ باپیرم ئەم ناوەی لێ ناوم ڕاستە. تێگەی بەڵام زۆر جار ئەمەش ئیستیغلال ئەکرێت بە تە یانی زۆر کەس دڵنیایەوە. بۆ نمونە لە خێن خانەوادەکەی خۆیەتی لە شوێنێک پێڵێک لە ناو کۆمەڵە ڕەفیق و برادەری ڕاستە. خۆیان ئەمە ئەبێتە هۆی شکاندنی ئەو بە کەسە یاخو دڵنیایەوە. بریناکردنی چۆن بتوانین لەمانە دوورکەینەوە یانی پارێزگاری چۆن ئەڵێت لە شەخسیەتی ئەو کەسە بکەیت ئەونەش بگرنگە پارێزگاری لە ناو و ناوبانگیشی بکەیت. وەکو ئێستا باسی ئەوەمان کرد هەمووی پەیوەستە بە کەسەکانەوە بەڕاستی یەعنی ئەبێ ئێمە لە خوا بەزیا بێ ئێستا ئەم هەموو کەناڵی ڕاگەیاندن و سۆشیال میدیا و بەڕاستی بەرنامەی باش باش هەیە یەعنی تۆ هەرچی شتێکیشت بوێ ئەگەر من خۆم درکیشی پێ نەکەم بەڕاستی خۆمە عەیبە نییە یەعنی مەرج نییە من هەموو شتێ بزانم یەعنی لە هەموو لایەنەکانی ژیان پڕ بم یەعنی هەگبەکەم پڕ بێ هەموو شتێ بزانم زانیم لە کوێیا شتێکم پێویستە زانیارێکم پێویستە یەعنی من ئەوەتا تۆڕی کۆمەڵایەتی هەیە بە جۆراوجۆری هەموو بابەتێکی تیا دابەزێنراوە مەسەلەن کەسانی پسپۆر پرسیار قەیچەکە من کەسانی پسپۆر لە کەسانی پسپۆر پرسیار ئەکەم ئەمە عەیبە نییە عەیبە ئەوەیە من شتێک نەزانم بەڵام خۆم وا پیشان بەم کە ئەشیزانم و بە هەڵەش بەکاری ئەهێنم بەڕاستی کاتێک ئەزانم ئەو هەڵە بەکارهێنانە ئەبێتە هۆی ئازاردانی دەوروبەرەکەشم و بەرامبەرەکانیشمی پێ برینار ئەکەم لە ڕاستیا ئەم بابەتە ئەبێ تاکی کورد لە ڕاستیا لەبەرئەوە لە سەردەمی ئەمڕۆشا بەڕاستی زۆربەی زۆریشمان یانی هەمووی خوێنەوارە خوێنەواری هەیە ئەوە نییە جیلەکانی دوای ئێمە بۆ نموونە نەنک و باپیر و ئەوانەمان ئەمان و هەنێکیان نایانخوێند و خوێندەوار نەبوون و ئەمانە بەڵام ئێستا لە خوا بەزیا بێ هەموو کەسێک خوێنەوارە یانی بایی ئەوەنە ئەبێ تۆ هۆشیاری ئەوەت هەبێ ڕێز لە بەرامبەرەکەت بگریت یانی هەرچی بیر و بۆچوونێکی هەیە هەرچی ناوێکی هەیە باوەڕی بە هەرچیەک هەیە ئەگەر من باوەڕیشم پێی نەبێت ڕێز لە بەرامبەرەکەت لە بەرامبەرەکەت بگرم ڕێز لە بیر و باوەڕی بەرامبەرەکەت بگرم ئەم بابەتە ناوانەی کە لە ناو ئێمایە هەیە لە ناو کۆمەڵگەی ئێمایە هەیە زۆر جار بۆ نموونە لە مناڵییەوە لەبەر خۆشەویستی ناوێکی تری لێ ئەنێی کاتێک ئەزانی کە گەورە ئەبێت مناڵەکەش خۆی لەگەڵ ئەو ناوایە ڕایەت تەواو لەگەڵ بەڕاستی لەگەڵ ئەو ناوایە ڕایەت لەبەر ئەوە لەو حاڵەتایە من بە بۆچوونی من ڕێزی لێ بگرە چونکە خۆی مادام خۆی پێی قبوڵە مادام خۆی پێی مورتاحە و کاردانەوەیەکی باشیشی هەیە لەسەر دڵ و دەروونی کەسەکە پێی باشە ڕێزی لێ بگرە قەیچێکە با بەو ناوەوە بێت ئەگەر بۆ نمونە لە ناوەندەکانە لە ناوەندی خوێندنە کێشەی بۆ دروست نەبێت لەسەر ناوەکە بەڕاستی بۆ نمونە بە دوو ناوی جیاوە بانکی بکەن هەندێ جار ناوەکە ئەم حاڵەتەش هەیە هەندێ جار ناوەکەش زۆر جوانە یانی ئەو. نازناوەی کە لێیان ناوە ناوەکەش زۆر جوانە بەڵام کاتێک لە ناو هاوڕێکانیا ئەچن بە شێوەیەکی کە ئیسغلالی ئەکەن بۆ ئەوەی بە شکانن بەکاری ئەیەن خۆ تۆ ناوەکەت ئەوە نیە ناوەک ڕاستەکەت ئەوەیانە ئێ ئەمەش کارێکی زۆر خراپتر ئەکاتەوە سەر سەر ئەو مناڵە ئا لە هەرچی تەمەنێکا بێ بەڕاستی ئا تەمەنی مناڵی بێ یا تەمەنی هەرزەکاری بێ یاخود تەمەنی گەورەیی بێ بەڕاستی ئێمە ئەبێت لە هەموو حاڵەتەکانا ئێمە بایی ئەوەندە وشیار بین ڕێز لە بەرامبەرەکانمان بگرین ڕێز لە چواردەورمان بگرین هەرچی کەسێک شتێکی پێ قبوڵە من ڕێزی لێ ئەگرم پێویست بەوە ناکا من بە چاوێکی کەمی کەمتر سەیری بکەین لە ڕاستیا. دەست خۆش. زۆر باشە دەستەکانت خۆش بێت دەست سوپاس خۆش بۆ بێت دکتۆرە. زانیاریەکانێ. سپاس بۆ سپاس بۆ ئامادە زۆر زۆر بوونت. بەخێر بێی سپاس بۆ سپاس تۆ بە زۆر هیوای ئەوەی سپاس. کە ئەم گفتوگۆیەمان بێتە ئەوەی کە لە لە کۆتایا شتێکی جوانت وت ئیشەڵا. یانی ئێستا دنیا دنیایەکی کراوەیە دنیایەکی پێشکەوتووە لەبەردەمتا مۆبایلەکە و searching ێ بکە هەموو شتێکت لەبەردەمایە ئەگەر ئەوەش نەوتوانی هەر زانیاریت دەست کەوێت لەسەر ناو مامۆستا بەڕێزەکانمان لە زمانی کوردی و مامۆستا پسپۆڕەکانمان وەڵا پرسیاریان پێ بکەن هەر کە وتت ناوێک بۆ کچ لیستێکە خاتە بەردەمێ بۆ کوڕ بەدڵنیام. لیستێکە خاتە بەردەمێ چونکە ئەم ناوە بێتە ناسنامەی ئەو کەسە و لە ئایندەیا ئەم کەسە لەوانەیە کێشە و گرفتی بۆ دروست بێ بە هیوای ئەوەی گفتوگۆکەمان سوودی بێ بۆ ئێوە دووبارە سپاس بۆ تۆ زۆر دکتۆرە سپاس بۆ سپاس بۆ ئێوەش. ئامادەبوونت.